رادوی کرکوک اف ام چوار سال لەمە وبەرولا ڕۆژی دوانزەی دووی 2010 لە هەناوی کەناڵی ئاسمانی کەرکووک لەدایک بوو پێناایە ساڵی پێنجەمی تەمەنی و مۆمی پێنج ساڵی خزمەتکردنی دانیشتوانی کەرکووکی داگیرساند. بەرنامەکانی بە هەر سێ زمانی کوردی و عەرەبی و تورکمانی پەخش دەکات. رادوی کرکوک اف ئێم کار دەکات بۆ بڵاوکردنەوەی جیانی لێبوردەیی و پێکەوە ژیانی نەتەوەکانی شارەکە و بۆتە سەکۆیەک بۆ سەرجەم نەتەوەکانی شاری کەرکووک. ڕۆژانە بۆ ماوەی 24 سەعات بەرنامەکانی بۆ خزمەتکردنی دانیشتوانی شارەکە پەخش دەکات. رادیوی ئاسمانی کەرکووک ئێف ئێم سەر بە مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانە و لە دووی دوانزەی 2010 لە هەناوی کەناڵی ئاسمانی کەرکووک لەدایک بووە. بەرنامەکانی لەسەر شەپۆلی ئێف ئێم 93.3 و 104.2 بە زمانی کوردی و عەرەبی و تورکمانی پەخش دەکرێت. بەمەبەستی زیاتر خزمەتکردنی دانیشتوانی شاری کەرکووک و دەوروبەری بووە. لە ئێستادا پەخشی ئەم ڕادیۆیە لە کەرکووک و سەرجەم قەزاو ناحیەکان تا دەگاتە قوشتەپا دەگەڕێتەوە. هەروەها لەسەر کەناڵی ئاسمانی کەرکووک پەخشی خۆی دەکات. پیرۆزبایی لە خۆم و لە کارمەندانی بەشەکەمەکەم، هیوادارم زیاتر لە ئاستی تموح بین، لە ئاستی تموحی جۆگرانمان بین، لە ئاستی داواکاری خەڵک بین. بەڕاستی دیارە رادیۆی کەرکووک ئێف ئێم بە چەند زمانێک پەخشی بەرنامەکانێکە. پیرۆزبایی لە خۆم و لە سەرجەم هاوکارانم ئەکەم لێرە، بەڕاستی ئێمە هەتاکو هێز و توانەمان تێوە بێت توانیمانە شتێک پێشکەش بە جەماوەری شاری کەرکووک کەین. پیرۆزبایی لە هەموو مونتیرەکانمانەکەین، لە هەموو بێژەر و هەوارسازەکان پیرۆزباییان لێکەم بۆ ساڵی نوێ. بەرنامەکانمان کە دەستی پێکا ئێمە ڕۆژانە ئێمە مونتاجەکەین دە بەرنامەمان هەیە. ئێمە لە سەرەتادا ماوەی پەخشی بەرنامەکانی 16 کاژمێر بووە، بەڵام دواتر لە سەر پێشنیازی تەلەڤیزیۆنی کەرکووک بە هەوڵ و هاوکاری هەڤاڵ ڕەفعەت عەبدوڵڵا لە پرسراوی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانی ئەو کاتە لە بەرواری 1/6/2011 لەگەڵ ڕادیۆی دەنگی کەرکووکی سەر بە مەڵبەند لە ژێر ناونیشانی کەرکووک ئێف ئێم یەکیان گرتەوە. پەخشەکەش بوو بە 24 کاژمێر. هەروەها بەشیکیان لە ڕێگەی کەناڵی ئاسمانی کەرکووکەوە پەخش دەکرا. سەرباری ئەوەی ڕۆژانە 15 سەردێری کوردی و 15 سەردێری عەرەبی و 2 سەردێری تورکمانی و 3 سەردێری گەشتی هەواڵی کوردی و 2 هەواڵی کوردی و 2 هەواڵی وەرزشی و گەشتێک بە نێو سایتەکان بە زمانی کوردی و عەرەبی و چەندین بەرنامەی جۆراوجۆر پێشکەش دەکرێت. بە بۆنی ساڵی یادی رادیۆی ئاسمانی کەرکووک ئێف ئێم، جوانترین پیرۆزبایی خۆم ئاڕاستەی هەموو یۆگرانمانەکەم و بە تایبەتی هاوڕێ خۆشەویستەکانم، هیوادارم توانی بێتمان لە ماوەی ڕابردوودا خزمەتێکی خەڵکمان کردبێ بەبێ جیاوازی. پیرۆزبایی یادی دامەرزانی ڕادیۆکەتمان لێ یەکەم، هیوادارم لە ساڵی تازە بتوانن زیاتر خزمەت بە هەموو چینی توێژەکان بکەن، بەرنامەی وەرزشی و کۆمەڵەشتی تر پەخشی ڕادیۆکەتان زیاتر بێ. رادیۆی کەرکووک ئێف ئێم کار دەکات لە پێنا و بڵاوکردنەوەی کلتوری لێبوردەیی لە نێو کۆمەڵگا و هەوڵدان بۆ زیاتر تۆکمەکردنی سیاسی و پێکەوە ژیان لە نێوان هەموو نەتەوەکانی شاری کەرکووک. هەر بۆیە ئێستا بۆ تا سەکۆیەک بۆ هەموو نەتەوە جیاجیەکانی ئەم شارە کە هیوادارن بتوانێت بە حەقیقەت گزارش لە حەز و خواست و کێشە و ئارێشەکانیان بکات. جگەلەوەش هەوڵی داوە ببێتە سەرچاوەی یەکەمی زانیاریەکان با پشتبەستن بە ڕاستگۆیی و وردبینی پیشەیانە. لە ماوەی 24 کاژمێری پەخشی ڕۆژانەی کەرکووک ئێف ئێم دا دەیان بەرنامەی جۆراوجۆر پێشکەش دەکرێت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک.